جا من وەکو خۆم نازانم بەس ئەو جەگە زۆر وەکو گەورەم وەک دۆلارە ناو دەستە لە کڕین و فرۆشتنی حساب کە زێڕەوە یعنی هەر دەقەش تو دەکڕی بەس دەفرۆش دەکڕی بفرۆش و عینە کات بە سعری خۆی یعنی ئەوە نیە زەرەر کەی ئێستا من چەند سارە کردم بفرۆشم و قازانج دەکەم زەرەر ناکەم لە زەکەی یعنی لەبەر ئەو جەگە ئاسنە شتێکی جوانە و چاکە بەڕاستی ئیشەکەی ما یعنی ئیشی مە زۆر باش پێ دەڕوا بەو جەگە یعنی ئێستا پێشتر دار بوو دەرس پێیان دەگوت دەرسەک ئێستا من ناتوانین بگەڕێن سەر ئەو دەرسەکە بڕوا بکە یعنی لەگەر ئەو جەگەی ئیشی خۆشە. لە ماوەی چەند دەبێ ئێوە بە بەردەوام کار بکەن تاوەکو پارەی ئەو ئەو جێگانە بینەوە کە دزراون؟ بەێ وڵی ئێستا بخۆ دەزانی ئیشی ئێستاکە سعرەکان بەخوای ڕۆژانە نەمە و نەفرانی گەرمان زۆر زار لە خۆم لێکە دەمەوە هەنچیم لێ دەمێنێت ڕۆژە 35 یان 40 دەدەم یان 30 دەدەمێ ڕۆخۆم هەرون دەمێنێتەوە کەواتە تو لێکدەوە ئەگەر بە مانگێک دەکا 900 هەزار یانی ملیۆنێکم من یانی دەکا من بە دوو مانگ دوو مانگ و هەندێک ئیش کەمە دەتوانم پارەی ئەو جێگەی پڕکەمەوە ئەوەندەی پێ دێ یانی دوو مانگ بەسەرێ ئەش بە شەرتێک بی نان نەخۆم لە ماری ئەو جا ئەو پارەکەی پڕەکاتەوە ئێ خۆ مارێژ ئەم هەر سەر خێزانم هەش مندارم هەیە ئادی ئارێ دەبێت چ سزایەکی ئەو دزانە بدرێ کە بۆ جارێکی تر ئەم کارانە نەکەنەوە؟ وەڵاهی سزای ئیجرائاتی تەواویان لەگەر بکرێ بەڕاستی یعنی ناکرێت چکە ئەونی هەرچی هەبی هەر ئیشەکی بیکات و ئەوانیش بیخۆن یعنی بەرهەمەکەی دەکە ئەمە ڕەنجەکە بکەین ئەوانیش بەرهەمەکەی بخۆن ئارێ وەڵا پێمان خۆشە بەڕاستی ئیجرائاتی تەواویان لەگەر بکرێ و سزای تەواویان بدرێ ئارێ وەڵا بە حەق خۆشمان بگەینەمە ئیشاءاللە گەردەنیان ئازا ناکەی وەڵاهی گەردەنەکە ئەگەر ئەگەر لۆ لۆ مار و منداری تی بڕوا بکە گە فەقیرن لە مارێ هیچ نانیان نییە و هەر ئەو جەگەی منە وەڵا گەردەنی ئازا بی ئەگەر ئەو دزە هات داوای پارەی لە تۆ کرد بە دەت بەرێ دایە دەمدایە بەرێ بەرێ دەمدایە ئەرێ وەڵاهی بیگۆ چونکە من هەزار جار بۆ دەرێم دێم زار هەیە هەیە دێم جەگەکمان دەبا جەکە دەچی بە 5000 دەفرۆشتەوە ئەگە بێم برێ 10000 دێ بەخوای دەیدەمێ بەس نەرێ ئەمن جەک دەدزم وەرە 10000 دێ هانا بەس دێم برێ وەڵای فەقیرم دێم ئەو 10000 کاکە بدەمێ نەک جەکە با بچی بە 5 دەدامێ لە سەمیش بە 18000 ئاخر وەنیە ناکا هیچ.